ئومێدێک هەیە بۆ ڕاستکردنەوەی ئاراستەی هەم سیاسی پرۆسەی سیاسی لە عێراق و هەرێم هەم بە هەژمارکردنەوەی دەنگەکان جێڕانەوەی دەنگی ڕاستەقینە بۆ دەنگدەرەکانی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەمە خوازیارین ئەم هەنگاوە کە هەنگاوی لە پەرلەمان یا لە ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە دەستی پێ کردووە، دەستپێکێکی باش بێ بۆ ئەوەی کە دوای ئەوەی ئەنجومەنی دادوەری ئیجراعاتەکانی خۆی کردو خۆ تەزانی بڕیار لەسەر ئەو دادوەرانەش دراوە کە سەرپەرشتی پرۆسەکە ئەکەن. ئێمە ئومێدوارین ئەم پرۆسەی ڕاست بکرێتەوە و هەموو ئەو تەدەخولات و دەستێوەردانانی بۆ بەلا ڕێدابردننی ئەو پرۆسەیە هەیە کۆتایی پێبێ. بە بڕوای من بەڕاستی ئاشتەوایی سیاسی یا تەبایی سیاسی بۆ دروست نابێت کە تەمەنای بۆ بکرێ. هێزە دەستەڵاتدارەکان هەمیشە هەنگاو ڕۆژ لە دوای ڕۆژ هەر هەنگاوێکەکەینەن زیاتر ینی بۆ لە باربردنی تەبایی سیاسیە و بۆ زیاتر لێکترازاندنی کۆمەلگایە و زیاتر شەقکردنی ئەو کۆمەلگایە حەقیقەت. لە هەرێمی کوردستاندا تا ئێستا هیچ ئومێدێک نییە بۆ دروستبوونەوەی تەبایی سیاسی بە بڕوای من لەبەر ئەو پرۆسە ساختەکاریە کە دواهەمین پرۆسەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوو. تەبایی بەوە دەگەڕێتەوە، تەبایی سیاسی بەوە دەگەڕێت کە حکوومەت ببێتەوە حکوومەتی هاوڵاتی پرۆسەی ڕاستەقینە بێت تەزویر پرۆسەی هەڵبژاردن بەڕێوە بچێت و ئەوانەی کە متمانەی ڕاستەقینەی خەڵکە هێنن ئەوانە ببنەوە نوێنەری خەڵک و ئەوانە گفتوگۆ بکەن و ئەوانە ئەکرێت تەبایی سیاسی دروستکەن. ئێستا چۆن تەبایی سیاسی دروست دەکرێت لە کاتێکدا کە کۆمەڵە پەرلەمانتاری ساختە نوێنەرایەتی ئەو میلەتەکەن و لە بەرامبەردا کۆمەڵە خەڵکی دەنگ دزرا و کە نوێنەری ڕاستەقینەی خەڵکن دەنگەکانیان ونن.